بەهۆی کەرەنتینەکردنی هاوڵاتیان لە ماڵەکاندا ڕێژەی توندوتیژی بەرامبەر بە ژنان زیادی کردووە. بەپێی هەموو ئەو ئامارانەی کە لەلایەن ڕێکخراوەکانی ژنان و چاودێری کۆمەڵایەتییەوە بڵاودەکرێنەوە، ئەو ڕاستییەمان بۆ ئاشکرا دەکەن لە کاتی کەرەنتینە ڕێژەی دەستدرێژی و توندوتیژی بەرامبەر بە ژنان ڕووی لە زیادبوون کردووە. بەڵام بەداخەوە ئەو توندوتیژی و دەستدرێژیانە هەر زوو لەبەرچاوی خەڵک دەشاردرێنەوە. بابەتەکە دادەخرێت و ڕێگە نادەن ئەوانەی ئەم کارە قێزەونە ئەنجام دەدەن بگەن بەو سزایەی کە شایستەیانە، یاخود بە بیانووی خێزانی، کۆمەڵایەتی، ئەخلاقی و ناموسی بابەتەکە پەردەپۆش دەکرێت. لە عێراق و باشووری کوردستانیش ئەم کردەوانە هەتا دێت زۆرتر دەبێت، ئەویش بەهۆی ئەوەی کە یاسا و لایەنی پەیوەندیدار بە بایەخەوە لێی ناڕوانن. لەسەر ناوی لێخۆشبوونی گشتی بە دەیان ژنکوژ ئازاد کراون و ئێستا لەناو کۆمەڵگادا دەسوڕێنەوە. ئەم نەرمی نواندن و لێخۆشبوونانەی حکوومەت وای کردووە ژنکوژ و دەستدرێژیکاران زیاتر بوێرییان هەبێت لە کارە قێزەونیەکانیان بەردەوام بن. نموونەی ئەو کچە حەوت ساڵانەی شاری هەولێر کە دەستدرێژی کرایە سەر و تاوانبارانی ئەم کارە لەلایەن حکوومەتەوە ئازاد کران و لەلایەن خودی دەسەڵاتەوە پارێزران. بەمەش دووبارە سەلماندیان یاسا سەروەر نەبووە و نییە. بەرهەمی کاردانەوە نەرمەکانی حکوومەت وای کردووە کە دەستدرێژی و تەجاوزکاری ئاسایی بێت. دروشمی هێزە ئەمنییەکانی عێراقیش بە تایبەتی پۆلیس بریتییە لە پۆلیس لە خزمەتی گەلدایە. بەڵام ئەو ڕووداوەی بینیمان لە شارۆچکەی پردێ سەر بە پارێزگای کەرکووک کە دوو ئەندامی هێزە ئەمنییەکان دەستدرێژییان کردبووە سەر ژنێکی خاوەن پێداویستی تایبەت ڕاستییەکی ترمان پێ دەڵێت کە بەشێک لە هێزە ئەمنییەکان نەک تەنها ژنکوژان ئازاد دەکەن بەڵکو خۆشیان بوونەتە هاوبەشی ئەو تاوانە. هەر بۆیە لەو چوارچێوەیەدا ژنانی گەنجی تێکۆشەر وێڕای ئەوەی بە توندترین شێوە ئیدانەی ئەوەیان کردووە و ئەو هێرشە قێزەونانە شەرمەزار دەکەن، هاوکات ئاماژە بەوە دەکەن لە تێکۆشان لە بەرامبەر ئەقڵیەتی ژنکوژ و دەستدرێژیکار بەردەوام دەبن و دەڵێن، بە ئەرکی خۆمانی ئەزانین کە هیچ ماندوو نەبین و نەوەستین لە تێکۆشان لە بەرامبەرەو ئەقڵیەتە چەپەڵە و قێزەونە. لەو سونگەیەوە بانگەوازی لە هەموو ژنانی گەنج دەکەین ڕێکخستنەکانی خۆیان بەهێز بکەن دژی ئەقڵیەتی پیاوسالاری و دەستدرێژکار خۆیان بە ڕێکخستن بکەن. ئەگەر ئێمەی ژنان خۆمان نەپارێزین هیچ کەسێک نامانپارێزێت.